سڵاو ئازیزان لە فێرکاری ئەوڕۆماندا باس لە چۆنێتی دروستکردنی intro دەکەین بە PowerPoint با دەست پێ بکەین. یەکەم شت slide ێکی نوێ زیاد دەکەین و پاشان دەچینە browser ی کە خۆمان دەمانەوێت سایتی Pexels dot com دەکەینەوە background ەکە هەڵدەبژێرین ئێستا منەوە background ەمە بژاردە هیچ سەر ئەو background ی دەکەین copy image ی لێدەین دەگەڕینەوە سەر PowerPoint ی لە بەشی picture or text ی clipboard ی دەدەین و ئەو وێنەی کە هەڵمان بژار دێتە background ی دواتر لە بەشی insert ی لە بەش shape ەکان shape ی بازنەی پەنجەرە shift دیادرێن و ڕای دەکەیشین بە شێوەشی جوان بازنەکە دەردەچی و دوای تاکی لە ناوەڕاستەکەی دەکەین و کە لە ناوەڕاستە و دوای لەسەر shape ەکەی کلیکی ڕاست دەکەین دەچینە format shape ی transparency ەکەی زیاد دەکەین یعنی بۆی کاڵبی بزانین لە پشتی ئەو shape ی کە هەیتمان چ دەگوزارێت دوای control shift و زائیدەن size ەکەی گەورە دەکەین لە شوێنی خۆی بە شێوەی ڕێک گەورە دەبی و دواتر بە control D دەیکەینە دوو shape و تۆزە گچکەتری دەکەینەوە بە هەمان ڕێگایەکەی یەکەم وەگەر زانیت shape ەکەی یەکەمیش تۆزەک با بڵێین زیاد لە دەروی slide ەکەی کەمیکەوە و shape ەکەی تر بە control D duplicate کە و دواتر ناوەڕاستیکە و دواتر پەنجە لەسەر shift و کە control shift و size ەکەی گچکەکەەوە بی لە قیاسی خۆی گچکە بکرێتەوە و دوای ئەوە بورە و دوای ئەوە هەمان شتی دووبارە بکەوە با بڵێن دیسان control D بکە duplicate ی بکە کە duplicate ت کرد بە هەمان ڕێگە یەکەم control shift و size ەکەی گچکەکەەوە بەس لەبیرت نەچی ناوەڕاستی بکە یعنی shape ەکەی center بکە دوایەوە هەمان شت بابەی نزیکەی پێنج shape ی دروستکە پێنج shape ی بازنەی لەو شتانەمان کرد دەچینە بەشی ئەنیمەیشنی لە بەشی ئەنیمەیشنی با بڵێن مۆڵەکەی دادەگەینە خوارتر ببورن shape ی یەکەم هەڵدەبژێری و دوایی دەچین grow and shrink ی ئەنیمەیشنی grow and shrink هەڵدەبژێری لە animation pane ی duration ی ئەو یەکەم دەبی یەک بی واتە سفر point یەک و پاشان دوو کلیک لەسەر ئەنیمەیشنەکەی دەکەین دەچنە بەشی timing لەوێ ئەو one click ەی دەکەینە with previous و پاشان لە بەشی repeat ەکەی دیکەینە دوودانە و چەندی خۆت بتەوێت ئەوەندە دوای لە بەشی effect ی ئەو smooth start ەی دەکەینە 0.5 یعنی نیوەی duration ی یەکەکەی و زائیدەن end ەکەش دەکەینە 0.5 بەس ئاگەدار بە ئەو auto reverse ەی دەوی پێکەین بەس ئێستا لە بۆ تێستی بزانین تەواوە جارێ پێی ناکەین و دواتر shape ەکە یەکەم کە با بڵێن ئەنیمەیشنەکەمان بۆی دانا select دەکەن و بە animation painter دەیدەینە هەموو shape ەکانی دوای خۆی فێرکارێکەی ما پێنج shape ە و بۆ خۆت دەتوانی زیاتریش بکەیت بەڵام فێرکارەکەمان ئەوەندەیە و دوای ئەوە با بڵێین shape ەکەی یەکەم هیچ کەوە دیڵەکەی سفرە و لە پاشان دیڵەکەی دووەم دە second پاش یعنی دا دە سانیە دوای ئەوە و لە هەموو shape ەکان دەدەیان بدێ واتە لە ئەوەی یەکەم سفرە دووەم دەیە و سێم بیستە سفر point سفر 20 و چوارەم سفر point سفر سی و پێنجەم سفر point سفر چلە دوای ئەوەی کە ئەوانەمان هەمووی کرد تێستە چ پێ دەکەین بابزانین shape ەکان تەواوە لە شوێنی خۆیان کار دەکەن تەواو بەڵام دەبی ئێستا auto reverse ەکەی لە بۆ داین و کلیک لەسەر shift ی پێنە تا کۆتایی دوای بە shift دوو کلیک بکەن auto reverse ی دابگرن سیرکەن ئێستا بە شێوازێکی زۆر زۆر جوان کار دەکات perfect ە و دوای ئەوە با بڵێن ئێشتا شێوازەکەی جوانتر بکەین بەس یەکەم جار control A دەکەین ئەوانە هەمووی هەڵدەبژێین لە shape effect ی لە بەشی soft edge دیکەینە ئەو shape ەی کۆتایی ینی ئەو effect ی ئاخیری ئەو effect ی ئاخیری و دوایی کلیکی ڕاست دەکەین و دوایی کلیکی ڕاست لەسەر shape ەکان دەکەین دەچینە format shape ی format shape ەکەی دەکەینە slide background fill ئێستا با preview ەکی بکەین دیقەت دەنێ شتێکی زۆر زۆر جوان و سادە دەردەچی دەتوانین لۆ intro ی ڤیددیوەکانت یان خود لۆ یوتیوب outro بەدڵی خۆت ئێستا shape ەشکە زیاد دەکەین لۆ لۆگۆیەکەی کە با بڵێن لۆگۆیەکان ئەو detail ی کە لە سەری بنووسی. کە shape ەکە دەڵبژارد کە ئەوەند قیاسەی دادنا کلی لەسەر shift ی کۆی بەڕاستی دەربچی و دواتر سنتەری بکە با لەسەر لە background ەکەت نزیک بی ئەو color ەی کە لە shape ەکەی بەکاری دێنی با لە background ەکەت نزیک و دوایەوە لە بەشی shadow ی shadow ەکەی لە بۆ لای ڕاست و بەشی خوارێ زیاد دەکەی با transparency ەکەی و با blur ەکەی تۆزێک زیاد بی و دواتر distance ەکەی زیاد دەکەین بۆی دوور بێت لێ و دیقەت دەنێ ئەگە درا blur ەکەی کەم بوو یانی باش شێوازەشی جوانی پێ ببەخشی و دوایی لۆ بەشی لای چەپی سەر و زیاد دەکەین شێوازەشی جوان بەس ناتانین دوو shadow ی زیادکەین لە یەکی و بۆی دەبی double کەی بکەین بە control D و دواتر دەیبینە بەشی لای چەپ لەو سەرەوە transparency ەکەی کەم دەکەین دەیکەین ڕەنگی سپی یاخود ئەو ڕەنگی کە دوتەیە فێرکاریەکەی مە لەسەر ڕەنگی سپی دەیکەین جوانترە و blur ەکەی زیاد دەکەین و transparency ەکەی تۆزێک زیاد کەەوە بی شێوازێکی جوان و سادەی پێ ببەخشی. و دوای ئەوە لە با بڵێن ئەو لۆگۆی کە دەمانەوە یاخود هەرچ لۆگۆی یاخود هەرچ وێنەکە تو بتەوێت لە intro یەکەی زیادی بکەیت دەیگری و دەیخەی ناو PowerPoint ەکەی و بە control shift size ەکەی گچکەکەەوە بی لە قیاس خۆی گچکەبی و پاشان بی بە سەرەوەی یاخود ئەو شوێنی کە دەتەوێت لەسەر shape ەکە دایبنی و دواتر تێکستەکەی زیاد دەکەیت بەس با جارێ تاکیید کەینەوەکەوە با بڵێن ناوەڕاستە کردنەوەکەش بە shift ی وێنەکە و shape ەکەی هەڵدەبژێرین و دوایی لە بەشی align ەکەی align slice object ی on دەکەین دوای سنتەری دەدەین خۆی قیاسی دەکاتن سنتەری دەکاتن لەگەڵ ئەو ئەو shape ەی دوایی و پاشان تێکستەکە زیاد دەکەن کێشە دروستی دەکەینەوە دەینووسین با قیاسەکان بەدڵی خۆی بەس ئێستا من ئەو font ەی بەکاردێنم ئەو font ەیان جوانتر و سادەترە لەسەری ناوەکەی دەنووسیت هەر بەدڵی خۆتە چ شێوازش بەکاری بەڵام ئەو شێوازیان هەم شتێکی سادەی هەم شتێکی جوانە وا ناکە بینەر بێزار بیتن کە سەری intro یەکە دەکا پاشان تێکستەکە بکە سنتەر سپی یاخود ئەو ڕێگەی کە بەخۆت دەتوی بەکاری دێنی تۆزەک با بڵێین header ەکەی زیاد بکە ئەو ناوەی کە دەکەویتە سەرەوە قیاسەکەی گەورەتری بی لە ناوەکەی ژێرەوە و پاشان هەردووچیان select بکە لە بەشی arrange با بڵێن بینە سنتەری بەڵام ئەو هەموان کە capital بەو شێوازێک کە من دەیکەم اینجا font ەکەی با بگۆڕین و دواتر ئەویش هەندە هەمان font بەڵام با bold نەبی ئەوها جوانترە و تۆزە گچکەتری دەکەینەوە و دواتر بە هەمان شێوە slogan ی زیاد دەکەین slogan ینی با بڵێن دەربارەی channel ەکەت یاخود ئەو قسەی کە دەتەوێت یاخود ئەو شتێک کە لەسەر intro یەکەت بی زیادی دەکەین بۆ نمونە ئێستا ئەو شێوازە لە خوارەوە زیاد دەکەین دەتوانی بەدڵی خۆت دیزینەکە بکەیت فێرکاریەکەی مە ئاوایە بەس ئەگەر بتەوێت مەسەر با بڵێ شێوازەکەی بگۆڕی لە شوێنێشتر بی لە شوێنێشکە دایبنی ئەوان بەدڵی خۆتە ببورن با ئێستا چای بکەین بۆ نمونە ئێمە دەینووسین تەکنەلۆجی با بڵێن intro ەکەی ما channel ەکەی مە لەسەر تەکنەلۆجی دمانی intro ەکەش بنووسێت تەکنەلۆجی دوایی بی کە capital شێوازی capital جوانترە لە شێوازە small ەکەی و دوایی space ی نێوان وشەکان زیاد بکە لە بۆ ئەوی کە بزای سنتەریشە هەردووچیان بەیەکۆ select کە بە shift و align selected object ی on کە ینی بە بڵێ کار بکات و دوایەوە space ی نێوانیان با very لاوزەکەی بێ very لۆزەکە بێتن ئەوها جوانترە و دیسان تاکی دەکەوی لەوەی ئایا سنتەرە لەگەر shape ەکەی دەنێ ئێستا سنتەرمان کرد و دوایەوان ناوەکان دادەنین لە بۆ ئەوەی کەوا با بڵێن بیان ناسینەوە لە کاتی ئەنیمەیشنەکە یاخود ئەگەر بلۆن منە لەوانەیە template ەکەش لە خوارێ بە حازری دابنین و template ەکەی لە تلیگرام دادنین و وەک پشتگیریەکیش subscribe مان بکەن. و لایکیشتان لەبیر نەچی لۆ بەردەوام بوونمان و پاشان ئەوانە هەمووی بە کۆنتترۆڵی با بڵێن select دەکەین و بە control G دەیکەینە یەک گروپ لە گروپەکەش دەنووسین لۆگۆ لۆی لە کاتی ئەنیمەیشنەکەی بیناسینەوە دووبارە دەچینەوە ئەنیمەیشنی لە بەشی ئەنیمەیشنەکان ئەنیمەیشنی zoom هەڵدەبژێرین ئەنیمەیشنی zoom و پاشان duration ی ئەنیمەیشنە zoom ەکەی دەکەینە هەفتا 0.0 و ئەو one click ەش دەکەینە with previous لەوەی با بڵێن هەرکە دەرچوو ڤیدیۆکە کار بکات نەک با بڵێن دەتوانین لە سیمینارەکانی زیادکەی و ئەو zoom out ە چی لە بۆ زیاد دەکەین لۆ جوانترکردن یان لۆ کۆتایی هاتنی ئەو intro یەکەی ببتە outro ش لە هەمان کاتدا بەڵام دەبی zoom out ەکە لە کۆتایی wave ەکەی بیانی کا با بڵێن slide ەکە دەجوولێ لە کۆتایی بی و بە شێوازی کەم کەم ئێمە زیاد دەکەن بزانین لە چەند کۆتایی پێدێ و تاکید دەکەینەوە کە لە کۆتاییەکەیتی لە کات تەواوبوونەکەی و ئێستاش تەمەشای دەکەین هیوادارم بە دڵتان بیت وەک پشتگیریەکیش subscribe مان بکەن و ئەو ڤیدیۆژمێر لەو برادەرت کە دەێتم PowerPoint هیچ پێ ناکرێت.